ئەی ئەمیری باوەڕداران، تۆ لە هەموو کەس حەقتری بە خواردنی خۆش و وشتری چاک و جلوبەرجی جوان و نەرم بۆ تۆ. قەسەم بە خوا ڕایەکەت لایانی خودای تێدانیە، تەنها مەبەسم نزیکبوونەوەیە لە من و ئەمزانی قسەکانت خێری تێدایە. وشیار بۆ، دەزانی مەسەلەی من و مەسەلەیوانە چۆنە. وەکو مەسەلەی قەومێکە سەفەر بکەن، هەموو خەرجی خۆیاندایە دەست پیاوێکی خۆیان، پێیان گوت خەرجیمان بکێشە. ئایا حەلاڵە بۆ خۆی هیچی لێ بخوات؟ نەخێر ئەمیری باوەڕدارە. جاوەیە مەسەلەی من و مەسەلەیوانە.